إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. برا بەڕێزەکانم، لە بابەتی تەفسیرەکەیە، تەفسیری سوورەتی البقرە، گەیشتونەتە لاپەڕەی 21، ئایەتی 135، تاوەکو لاپەڕەی نیوەی لاپەڕەی 22، ئایەتی 143، ئینشاءاللە لەم دەرسە تەفسیرەکەین. مامۆستا سەید برهان بۆمان ئەخوێنێتەوە ئینشاءاللە. فەرموو مامۆستا. أعوذ بالله من الشيطان الرجيم. وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا، قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قولوا آمنا بالله وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، وإن تولوا فإنما هم في شقاق، فسيكفيكهم الله وهو السميع العليم. صبغة الله، ومن أحسن من الله صبغة، ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم، ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى، قل أأنتم أعلم أم الله؟ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله، وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت، لها ما كسبت ولكم ما كسبتم، ولا تسألون عما كانوا يعملون. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها، قل لله المشرق والمغرب، يهدي من يشاء إلى صراط مستقيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من. يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم. آخر لاپەڕەمان لە جزئی یەک لە سورەتی البقرە. لەم لاپەڕەیە لە لاپەڕەی 21 خوای تعالی فەرمێ وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا. بابەتەکە هەر بابەتی بەنی ئیسرائیلە، تەکەبور و فیزلی و لەخۆباییبوونی ئەوان بەرامبەر بە مسلمانان. ئەڵێن وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا. جوولەکەکان ئەڵێن ئەگەر بن بە جوولەکە ڕێگای هیدایەت و ڕێگای حەق، یعنی ڕێگای حەقتان گردۆت سەبەر. گاورەکان ئەڵێن ئەگەر ببن بە نەسارا ڕێگای حەقتان گرتوتە بەر. خوای تعالیش لە وەڵامیان ئافەرمێ ئێیان بڵێ ئەی محمد صلی الله عليه وسلم قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. بەڵکو ڕێگای حەق ڕێگای ئیبراهیم عليه السلام کە لە ڕێگای لار و خێچ لای داوە هاتووە بۆ ڕێگای حەق، و ئیبراهیم هەرگیز لە مشریکین و هاوەڵ بڕیاردەران نەبووە. بەڵام ئێستا نەسارا و جوولەکەش شەریک بۆ خوا قەرارەدەن، کوڕ بۆ خوا بڕیارەدەن، یعنی ڕۆڵە بۆ خوا بڕیارەدەن. ئەوەش مخالفەی تەوحید و دینی پێغەمبەرەکانە کە خوای تەعالا پێغەمبەرانی بۆ ئەوە ناردووە کە خەڵک لە شیرک و بێباوەڕیەوە بێنن بەرەو ئیسلام، بەرەو تەوحید. قولوا آمنا بالله. ئەم جا بۆ تەکمیلەی ئەوە خوای تەعالا فەرمێ پێیان بڵێن ئێمە ئیمانمان هێناوە بە خوا، بە ئەڵڵا، و بەوەیشی کە دابەزیوە بۆمان کە قورئانە، و ئەوەشی کە دابەزیوە وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم، وأوشي كداب زيوة بو إبراهيم عليه السلام وإسماعيل وبو إسماعيلش وإسحاق، وأوشي كداب زيوة بو إسحاق ويعقوب، وأوشي كداب زيوة بو يعقوب إسرائيل عليهم السلام. أمجا والأسباط، وأوشي كبونا وكانيان هاتوا نوكاني إسرائيل. وما أوتي موسى وعيسى، وأوشي بموسى وعيسى دراوة إما إيمان من به هناوة. وما أوتي النبيون من ربهم، وأوشي بوها مو بيغمر كان هاتوا. لا نفرق بين أحد منهم، إما لو أنني ما كجوازي لبين بيغمر كان هاكن، بلكو إما شويني الربازي همو بيغمر كان كوتون، وإيمان من به همو بيغمر كان هي. طبعا بيغمرانيش خوش بسكانم همويان متفق بون لعقيدة لإيمان. الأنبياء إخوة من علات، يعني همويان وكبراي باوكيوان دايككانيان جوازة، باوكيان يكيكو أمهاتهم شتى، يعني عقيدي همو بيغمركان يك عقيدة، بيرو باور همو بيغمركان يك بيرو باور بو، وخلقيشان بولا أو بيرو باور ربان كردوك كإسلامة كتوحيدة. بەڵام جیاوازی لە شەریعەتی پێغەمبەرێک بۆ پێغەمبەرێکی تر هەیە، بەپێی ظروف، بەپێی شوێنی ئەو پێغەمبەرە، بەپێی وەزعی ئەو پێغەمبەرە. بۆیە ئێمە ئیمانمان بە هەموو پێغەمبەرەکان هەیە و عەقیدەمان لەگەڵ عەقیدەی ئەوانە هاوبەشە، یعنی هەمان عەقیدەمان هەیە، بەڵام شەریعەتەکانمان جیاوازە. شەریعەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئێستا ناسخی شەریعەتی پێغەمبەرەکانی ترە، بەڵام ئیمانیشمان هەیە کە بەوەی بۆ ئەوان دابەزیوە، ئەو دینە حەقەی کە بۆ ئەوان دابەزیوە ئێمە ئیمانمان پێی هەیە، ئەگەرچی ئێستا ناسخە، نەسخ کراوە. ئێمە ئەبێ وەکو شەریعەت شوێنی شەریعەتی پێغەمبەر بکەوین صلی الله عليه وسلم محمد. بۆیە فەرمێ لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون، ئێمە تەسلیمی خوای پەروەردگار ئەبین. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، ئەگەر ئیمان بێنن بە چەشنی ئەوەی کە ئێوە ئیمانتان هێناوە، یعنی وەکو ئێوە ئەوانیش ئیمان بە هەموو پێغەمبەرەکان بێنن و باوەڕیان بە هەموو پێغەمبەرەکان هەبێ، ئەوە ڕێگای ڕاستیان گرتوتە بەر، ئەوە ڕێگا ڕاستەکەیە. وإن تولوا، ئەی ئەگەر پشتیان هەڵکرد، ئەگەر وا نەبوون، ئەو خوا پەنامان بدە، فإنما هم في شقاق،. ئەوە بەڕاستی سەرپێچیان کردووە، لە سەرپێچیا ئەژێن. فسيكفيكهم الله، ئیتر تۆ گوێیان پێ مەدە، تۆ لەسەر حەقی، ئەوان لەسەر باتڵن، و خوای تەعالاش ئەتپارێزێ، تۆ خوات بەسە، یعنی تۆ محتاج ئەوان نیت. هەنێ جار هەیە خۆشەویستەکانم، عینەن ئێمە جگە لەوەی کە لە ئەدیانەکانە ئەو کێشەمان هەیە، عینەن لە ناو خۆمانیشە، لە مەذاهبە ئیسلامیەکانیشە ئەوەی کە دروست بووە، ئەو فکرە و مەزهەبانەی کە دروست بووە، عینەن هەمان کێشەمان هەیە. یعنی هەیە مسلمان وا هەیە، یعنی ئەیەوێت تۆ قاڵبێک دەرچی لە ئەو بەناو کابرا مسلمانە، ئەگەر تۆ لەو قاڵبە لادەی کە ئەو دایناوە، ئیتر تۆ مسلمان نیت، کافرتەکە، یان هیچ نەبێت تەبدیعتەکە. جا ئەمە قیاسی ئەو ئەبێتە قیاس؟ نەخێر، شریعەتی خوا قیاسە، قورئان و فەرمایشتە ڕاستەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم قیاسە. تۆ لەسەر ئەوە بچۆ، ئیتر تەواو، فسيكفيكهم الله. تۆ ناتوانین عالەمە لە خۆت ڕازی کەی، یعنی تۆ ئەتوانی هەموو ئەوانەی کە ئەمڕۆ پەیدا بوون، من باسی قەدیم ناکەم، هەر باسی ئێسەی کوردستانی خۆمانەکەم، ئیتر باسی شوێنی تر ناکەم. هەموو ئەوانەی کە ئەمڕۆ لە ساحی کوردستانیە ئیدعای هەڵگری پەیامی خوا ئەکەن، یعنی تر بە هەموو، حتا بە نەفەرەکانیشەوە، ئەوەی کەیسە هەیە نەفەرێکە، هەیە دوو نەفەرە، وانە بە هەمویانەوە، ئیتر هەتا ئەگاتە گروپ، یعنی گروپی گەورە گەورە، تۆ توانی هەمویان ڕازیکی پێتەکرێ؟ ناتوانانی. ئێ ئەکرێت تۆ گەیشتیتە هەر کامیان وەلایە لادەی؟ ناکرێت. تۆ شوێنی دینە ڕاستەکە ئەکەوی، ئیتر هەر کەسێک لای دابێ لە ڕێگا ڕاستەکە، خۆی لای داوە. فسيكفيكهم الله، خوات بەسە بەرامبەر بە ئەوان. ئیتر ئەوان تەکفیر دەکەن، تەبدیع دەکەن، تەفسیق دەکەن، تۆ کێشت نییە. تۆ مهمەوەی خوا لە خۆت ڕازیکەی، و ئەوەش ئەساسە و ئەوەش گرنگە، و زۆر خەمی ئەمتر خەمی شتی تر مەخۆ. تۆ لەسەر ڕێگا ڕاستەکە، ئەوەی کە هەیە کە پێغەمبەران هەمووی لەسەری بوون، تۆ لەسەر ئەوە بڕۆ و گوێ مەدەرە باقیەکەی چی ئەبێ چی نابێ. فسيكفيكهم الله وهو السميع العليم. صبغة الله، ئەمە ئەو ڕێگا و مەنهەجەیە کە خوای تەعالا دایناوە. ومن أحسن من الله صبغة، چی مەنهەج و پرۆگرامێکەیە لە مەنهەج و پرۆگرامی خوای تەعالا باشتر بێ؟ ونحن له عابدون، ئێمە هەمومان ئەوە پەرستین. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم، ئێوە دێن محاجەجەمان لەگەڵا ئەکەن، یعنی بەربەرەکانیمان ئەکەن، دەمەقاڵێمان لەگەڵا ئەکەن لەبارەی خواوە. هەنێکیان ئەڵێن خوا کوڕی هەیە، هەنێک ئەڵێن خوا شەریکی هەیە، هەڵێک ئەڵێن خوا ژنی هەیە. وهو ربنا، خوا پەروەردگاری ئێمەیە و وربكم، و پەروەردگاری ئێوەشە. ولنا أعمالنا ولكم أعمالكم، ئێمە کردەوەی خۆمان بۆ خۆمانە و کردەوەی خۆشتان بۆ خۆتان. لكم دينكم ولي دين. ئێمە هیچ، یعنی ئەخرەنێک هەنێ جارێ براینە مناقەشە ئەکاتە بنبەست. هەنێ جارەیە من زۆر جار عرسانم کردە لەم شوێنەوە، وتم هەنێ جار هەیە تۆ لەگەڵ کەسێکا کە مناقەشەت ئەبێ، کە دەمەقاڵەت ئەبێ، شتەکان ئەکاتە بنبەست، یعنی ئەو ئەوێ بە زۆر تۆ ڕاکێشێتە لای خۆی، یعنی ئەڕاتە حەدی جیدال. یعنی جیدال ئەوەیە کابرا حتا ئەگەر لەسەر نەحەقیش بێ هەوڵەدا تۆ بێنێتە سەر ڕێگاکەی خۆی. ئەوتر کە گەیشتە ئەوە ئیتر تەواو، بیتیڵە بۆ قیامەت. والله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. بۆیشە خوای تعالی فەرمێ لە چەندین شوێنە لكم دينكم ولي دين، لنا أعمالنا ولكم أعمالكم. يعني ئەمانە هەمووی ئەم ئاەتانە هەموو یەک معناگەیەنی، ئەویش ئەوەیە کە هەنێ مەسائلێ ئەبێ بێنێتەوە قیامەت. ونحن له مخلصون، ئێمە بە دڵپاکی و بە نیازپاکی عیبادەتی خوا ئەکەین و بۆ خوا یەکلا بووینەتەوە و مەبەستیشمان حەظ و بەشی نەفسی خۆمان نییە. خۆشەویستەکانم، زۆر کەسەیە نەفسی خۆی بەکاردێنێ، بەڵام پۆشاکی دینی لەبەرەکە، پۆشاکێکی پیرۆز ئەکاتە بەر نەفسەکەی خۆی، یعنی بەش ئارەزوەکانی خۆی، و ئەوێ پێشکەشی خەڵکی بکە. ئەمە هەیە، زۆر هەیە. کابرا خۆی حەزی لە چیە، خۆی چۆن یعنی شتێکی داتاشیە، بیروباوەڕێکی داتاشیە بۆ خۆی، ئینجا پۆشاکی پیرۆزی لەبەر ئەیکاتە بەر ئەو شتە، یعنی وەکو بۆ وا دەرێخا کە ئەمە ئەم فکر و فکرە و بۆچوونەی ئەو بیردۆزەی ئەو کە ئەو پێگەیشتووە، ئەمە شتێکی مقدسە و بۆ هیچ کەسێک نییە لێی لادە، کە لە ڕاستیا ئەمەش هیچ ئەسڵێکی نییە. ئەوەی کە پیرۆزە تەنها کتابی خوایە، تەنها فەرمایشتە ڕاستەکانی پێغەمبەرە صلی الله علیه وسلم. حتی تەنانەت ئەو مەزهەبانە کە هەیە لە عەقیدەیا و لە فقیشا، تەنانەت لە ئەخلاق و تەزکیەشا، کە مەذاهب زۆرە. لە عقیدە مەذاهبمان هەیە، لە فقیشە مەذاهبمان هەیە، لە ئەخلاقیاتیشە مەذاهبمان هەیە، لە تەزکیە. ئەمانە هەموو خۆشەویستەکانم تۆ معنیت نیت بەو مەذهبانەوە، هیچ واجب نییە لەسەر تۆ پابند بی بە مەذهبێکەوە. تەنانەت ئەگەر پابندیش ببی، کۆمەڵی خەڵکتر هەیە مەذهبەکان لێت ڕازی، توش کێشت ئەوە نییە. گرنگ ئەوەیە تۆ ئەوەی خوا و پێغەمبەری خوا داوایان لێت کردو تۆ جێبەجێ و ئەوەش ئەساسە. من ئەمڕۆ بیرمە کردەوە زۆر شت هەیە لای ئێمە کراوەتە ئەساسیات، بەس هیچ بەڵگەیەکی لەسەر نییە، هیچ بەڵگەیەکی لەسەر نییە. هەروە هاتووە لە کاتی خۆ ئەو لە ئەوە، ئەو لە ئەوە، ئەو لە ئەو تا گەیشتۆتە سەرەوە. ئەگەر ئەڕۆیتە بن جوانی تەماشاکەی بەڵگەیەکی وای لەسەر نییە و واش گەورە کراوەتەوە ئەگەر تۆ مخالفەی کەی لەوانەیە کافرت کەن و بۆتیش نییە لەی لادەی بە هیچ شێوەیەک. ئەمە غەڵەتێکی زۆر گەورەیە بەڕاستی خۆشەویستەکان، غەڵەتێکی زۆر گەورەیە. حتی تەنانەت لە ئاستی ڕێکخراوەکانیش، حتی لە ئاستی ڕێکخراوەکانیش کابرا لە ڕێکخراوێکە جاری وا هەیە ئیتر ڕێکخراوەکە بێتە تەقدیس، تەقدیسەکرێ، لە کاتێکا کە ڕێکخراوەکان خۆی وەسیلەیە، ڕێکخراوەکان ئامانج نییە، ئامرازە، وەسیلەیە نەک هەدەف. یعنی هەر ڕێکخراوێک کە تۆ کاری تیاکەی، ڕێکخراوێکی سیاسی بێت، ڕێکخراوێکی خێرخوازی بێت، ڕێکخراوێک، هەر ڕێکخرا، لە ڕاستیە ئەمانە هەمووی وەسیلەن، نابێ مە بکەین هەدەف. صبغة الله ئەوە ئەساس منهجی خوا ئەساسە، باقی شتەکانی تر هەموو فروعاتن بۆ خزمەتی منهجی خوا. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط. طبعا ئەمانە هەموو يعني وەچەکانی ئیبراهیمن عليه السلام، نەوەی ئیبراهیمن لە پێغەمبەرە. ئێوە ئەڵێن ئەمانە هەر هەمویان كانوا هودا أو نصارى. طبعا جوولەکە و نەساراش هەر یەکێ ئیدعای ئەوە کە ئەمانە جوولەکە ئەڵێ جوولەکەن، نەساراش ئەڵێ نەسارا. مع العلم ئەمانە پێش جوولەکە بوون و پێشی لە ڕاستی ئەمە زۆر زۆر خراپە. بۆیە خوای تعالی فەرمی قل أأنتم أعلم أم الله، ئێوە لێ ئێوە باشی لێزان یاخوا. زۆر گرنگە ئەم ئایەتە، زۆر زۆر گرنگە ئەم ئایەتە. چۆن قل هاتوا برهانكم إن كنتم صادقين، زۆر مهمە، قاعدەیەکی زۆر مهمە لەگەڵ هەر کەسێک کە ئەبێ بەشتت ئەتو ئەڵێ قل هاتوا برهانكم، بەڵگەکانتان بێن نەگە ڕاست. عینەن ئەم ئایەتەش زۆر زۆر مهمە لەم شوێنە. قل أأنتم أعلم أم الله، تۆ قسەیەکەکەی خواش قسەیەکی تری فەرمووە، تۆ ڕاستە فەرمی تۆ زانا یاخوا، تۆ ڕاستەکە یا خوای تعالی، تۆ لە خوا زاناتری، ئێ خوای تعالی وا نافەرمێ. قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله. کێ هەیە لەو کەسە زاڵمتر و ستەمکارتر بێ کەوا شایەتیەکی لەلایە حەقێک ئەزانێت بەڵام ئەیشارێتەوە؟ کێ هەیە لەوە زاڵمتر بێ شایەتیەکی خوای لەلایە ئەیشارێتەوە، حەقێکە ئەیشارێتەوە؟ وما الله بغافل عما تعملون. طبعا خوای تعالیش بێئاگا نییە لە هەر کارێکە ئێوە ئەنجامێ دەن. ئەم جادەینە سەر ئەو ئاەتەی کە لە دەرسی پێشوشە کۆتاییمان بە تەفسیرەکەمان هێنا، بەو ئاەتە کە خوای تعالی دووپاتێ کاتەوە، تەئکیدێ کاتەوە کەوا تلك أمة قد خلت. هەر چۆن بێ ئەوەی کە ئێمە باسمان کردە دەربارەی پێغەمبەرەکان، دەربارەی ئیبراهیم عەلەیهی سەلام، دەربارەی ئیسماعیل و ئیسحاق و یعقوب و ئەمانە، هەر هەموو ئەمانە و موسا و عیسا و هەر هەموو ئەمانە، تلك أمة قد خلت، ئەوانە ئومەتێک بوون ڕۆیشتن. لها ما كسبت ولكم ما كسبتم، هەرچی لەسەریان بێ، هەرچیان بەدەست هێنابێ و هەرچیش بەسەریان بێ بۆ خۆیانە، ئێوەیش هەرچیتان کردبێ و هەرچیش لەسەرتان بێ بۆ خۆتان. ئەیوانی یعنی من محاسبە ناکرێم لەسەرەوە، من محاسبە ئەکرێم لەسەر ئەوەی چنێ پابەندی ئەو کتابەی خوا بووم، محاسبە ئەکرێم لەسەر ئەوە. بۆیە بەڕێزان یعنی ئەم قاعدانە زۆر زۆر گرنگن. من ئاماژەم کردوتم بۆ منە قاعدەی قل هاتوا برهانكم زۆر گرنگە، قل أأنتم أعلم أم الله زۆر زۆر گرنگە، تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم زۆر زۆر گرنگە. یعنی پێویستە ئێمە ئەم قاعدانە کە خوای تعالی. بۆ ئێمە دووبارەی ئەکاتەوە، دووپاتی ئەکاتەوە، جەختی لەسەرەکە، پێویستە ئێمە ئیسفادەی لێ بکەین بۆ ژیانی خۆمان. ئەمە بەس تەنها بۆ زمانی پێغەمبەر نەبووە صلی الله علیه وسلم بەرامبەر بە یەهود و نەسارا، بۆ هەموو کاتێکە کە تۆ لە ژیانتا پێویستە کاتێ باسی کەسانێک ئەکرێت پێشاو ئێستا شەڕی لەسەر دروست دەکرێت، پێویستە تۆ بەمە جوابی بەیتەوە. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم. ئێستا فەرموو با ئێمە ئێستا بەرنامەیە بۆ ئێستا دانێ. ئێستا ئێمە پێویستمان بەوە هەیە، یعنی من چی بکەم لەگەڵ باوا پیرانمان، چیان کرد چیان نەکرد. یعنی تەسەورەکەی زۆربەی کێشەکانی ئێستای کوردستانی خۆشمان هەر ئاوایە لەسەر کێشەی باوا پیران. کێشەی زۆنی زەرد و زۆنی سەوز هی مەلای و جەلالێکەیە، ئیبراهیم ئەحمەد و مەلا مستەفایە. هیچ ئێمە ناڵێن بەدەستەوە برا ئەمە چی پەیوەندیەکەم بەوایە؟ تلك أمة قد خلت. حتى لە کوردایەتیش کێشەی نێوانی ئێران و تورکیا هی زمانی ساسانیەکان و هینەکانە، یعنی ڕۆمەکانە، هی زمانی عوسمانی و سەفەویە. یعنی من بۆ بکە خۆ بکە بە سووتەمەنی ئەو نێوانانە. ئەوەی کە پێویستە لەسەر من و تۆ ئێستا چی بکەین، بەرنامەی ئێسەمان چی بێت؟ بۆ من لەسەر تاریخێک کە لە پێشە ڕۆیشتووە، کە زۆربەی جاری ئەو تاریخانە کەسانێک دایان ناوە لایەنگری لایەنێک بوون، مستحیلە کەسانێک دای نابێ مستقل بۆ بێتن و هەموو معلوماتەکانیشان بە دقیق دەستکەوت بێ و تۆماریان کردبێ و توانیانە بیشی پارێزن تا دەست بە دەست هەتا بگاتە ئەمڕۆی خۆمان. مستحیلە شتی بە شێوەیەکی مستەقلانە نووسرا بێتەوە بەبێ ئەوەی ئەم لابێ و بەبێ ئەوەی ئەو لابێ و بیش پارێزێ و بتوانێت چاپ بکرێ و ئیتر ئەوەش بەردەوام بێ و زەختی سیاسی ئەو زمانش لەسەری نەبێ بۆ بڵاوکردنەوەی تو بمێنێتەوە ئەمانە. مستحیلە شتی، بەڵکو چەواشەکاری هەیە، بەڵکو شتەکان زیادە و کەمی ئەخرێتە سەر. یعنی بە کوردەکەی ئیتر بۆ من بڕۆمە سەر مێژوو. من مادام وەکو مسلمان دوو مەصدەری زۆر زۆر گرنگم هەیە، دوو سەرچاوە کە یەکێکیان پارێزراوە، ئەخرەوە زۆر زۆر مهمە، ئەوی تریشیان بە قەدەری توانا پارێزراوە و ئەشتوانی بۆ پاڵفتە بوونەکەی بگەڕێتەوە مەصدەر یەکەمەکە، یعنی کە ئەوە پاڵپشتێکی گەورەیە بووی کە قورئانە، یعنی قورئان پاڵپشتێکی گەورەیە بۆ سوننە. کەوابووی تر بۆ من لە ناو مێژووە بژێم، هەزارەها مسلمان ئەکوژێ، خوێنی هەزارەها مسلمان ئەڕێژرێ لەسەر شتێلێک کە بەڕاستی ئینجا حکووماتی لەسەر دروست دەکرێ، منهجی لەسەر چاپەکرێ، گەنجان و مناڵانی لەسەر پەروەردە ئەکرێ، بۆی تر نەگبەتی. بۆیە ئەم ئاەتە زۆر زۆر گرنگە، تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. يعني من ئەگەر ئێستا هەر هەموو ئەوانە بخەمەلا و قورئان منهجی ژیانم بێ، هەر هەموو ئەوانە بخەمەلا ئەو هەموو خلافاتانە، پرسیارم لێکرێ دەربارەیەوە. یعنی پیرۆزترین و مبارەکترین پێغەمبەرانی خوا، خوای تعالی فەرمێ تلك أمة قد خلت. ئیتر خەڵکانی تر بە دەرەجەی خوارەوە، هەر هەمووی بە دەرەجەی خوارەوە پێغەمبەران، یعنی إبراهيم عليه السلام يخوا فرمي تلك أمة قد خلت ولا تسألون عما كانوا يعملون. ئەوان چیان کرد تۆ پرسیارەوە لێ ناکرێت، بەڵکو تو پرسیار لێکرێت چەند شوێنی مەنەجە حەقەکەی ئەوان کەوت. حتى ئەوانیش تۆ ئەگەر حتا من بڵێ من ئیبراهیمیم، بەس شوێنی من ئیبراهیم نەکەوتی بۆ خۆت خۆت ئیبراهیمی من، هیچ سفادەیەکی نییە. نەسەب ناخواتەوە لە ئیسلامە، نەسەب ناخواتەوە لە ئیسلامە ئەگەر تو شوێنی کەسەکە نەکەوتیت. یعنی کەسێک ئەگەر ئێستا سەید بێ، هەر حەقیقیەن سەید بێ و ئەولادی پێغەمبەر بێ، لە منهەجی پێغەمبەر لایدا بێ، کەسێکی تر کە ئەولادی ئەبو جەهل بێ و شوێنی منهەجی پێغەمبەر کەوتبێ، ئەو ئەولادە بە پێغەمبەر نەکا. ئەمە زۆر زۆر گرنگ. بۆیە ئەبێ ئێمە ئاوا بیرکەینەوە. نەسەبەکە کاتێ چاکە ئەگەر تۆ شوێنی منتەسبەکە کەوت، شوێنی پێغەمبەرەکە کەوتبێتی، شوێنی ئەو کەسە کەوتبێتی کە قدوەیە و کە خوا کردوێتی قدوە، ئیبراهیم عەلەیهی السلام. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم شانازی بە شوێنکەوتنی ئیبراهیمەوە کە اتبعت ملة، ناڵێت انتسبت إلى ملة إبراهيم حنيف، وانە اتبعت ملة إبراهيم، اتبعت شوێنی کەوت. أنجا خوي تعالى فرمي سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. ئەم کێشەیە لەسەر چی دروست بوو؟ لەسەر گۆڕینی قیبلە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە سەرەتای ئیسلام لەسەر شریعەتی پێغەمبەرەکانی پێشوو ئەچوو کە ڕوویە کردە بەیت المەقدس. لە زەمەنێک لە زەمەنەکان. ئیتر شەریعەتی ئیبراهیم نەما، خەڵک ڕووکاتە قیبلەی بەیت مەسجد الحرام کەعبە، خەڵک ئیتر ڕوویە کردە سەخرە لە بەیت المەقدس. ئەمە تر قیبلەی زۆربەی پێغەمبەران بوون و پێغەمبەری خۆشمان صلی الله علیه وسلم لەسەر ئەو قیبلەیە بوو، بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر دڵی لای کەعبە بوو، بەردەوام حەزی کرد ڕووکاتە قیبلەی ئیبراهیم علیه السلام، زۆر حەزی کرد. حتی ئەڵێ کاتێ نوێژێ کرد بەرەو بەیت المەقدس، ئەڵێ کاتێ نوێژێ کرد بە شێوەیەک نوێژێ کرد کە لایە لە کەعبەی بەر بکەوێت کاتێ ڕوویە کردە بەیت المەقدس. یعنی بۆ نمونە لە شوێنێکە ئەوەستا کە ڕکنێک کەعبەی بەرکەوێت، یعنی زۆر زۆر حەزێ کرد بە کوردیەکەی، زۆر حەزێ کرد ڕووکاتە ئەوێ. ئیتر ئەوە بوو حتا هاتە مەدینەش 16 تا 17 مانگ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر ڕووی ئەکرد لە نوێژەکان، ڕووی ئەکردە بەیت المەقدس تا خوای تعالی بڕیاری دا قیبلە بگۆڕێ. کە قیبلە گۆڕا ئەمجا جوولەکە و منافقەکان و خەڵکانێکی زۆر کردیانە هەلێک بۆ لێدانی پێغەمبەر و مسلمان. قیبلەی گۆڕی چۆن قیبلە گۆڕا، چۆن ئەی ئەو نوێژانەی پێشومان، ئەی ئەوانەی لەسەر ئەو حاڵەتە مردوون، ئیتر ئەم جۆرە شتانە ئەم ئەمانە گشتی هین کرا. دیعایەکی ئیعلامی زۆر بەرامبەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەکرا. خوای تعالیش ئەفەرمێ سەیقول السفهاء، گێلەکان ئەڵێن چی؟ ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها، چی وای پێیان کرد ئەوان قیبلە بگۆڕن کە ئەو قیبلەی کە پێشووتر لەسەری بوون. خوای تعالی فەرمێ قل لله المشرق والمغرب. برای نامە بۆ هەموو شتێکی تریش ئەتوانیت بەکاری بێنی، ئەرز و ئاسمانی خوایە. تەواوتر یعنی مەوزوعەکان بەو شێوە نییە کە تۆ بیری لێ بکەیت. ئەرز و ئاسمانی خوایە، مەشرق و مەغریبی خوایە، ڕووکەیتە هەرکوێ هەر ڕووت کردێتە خوا. بەڵام ئەو کاتە خوای تەعالا شەریعەتەکەی وابوو ئاوا بێ، ئێستا شەریعەتەکە ئاوا. يهدي من يشاء إلى صراط مستقيم، خوای تعالی هیدایەتی هەر کەسێک کەدا کە بیەوێ بۆ سەر ڕێگا ڕاستەکە. وكذلك جعلناكم أمة وسطا، ئێوە ئومەتێکی وەسەتن، مامناوەندن ئەی مسلمانان، بۆ ئەوەی شایەت بن بەسەر خەڵکیەوە ئەوانەی پێشی خۆتان، لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا، و پێغەمبەری خواش صلى الله عليه وسلم شایەتە بەسەر ئێوەوە. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه. طبعا ئەو ئایەتەی پێشووتریش وكذلك جعلناكم أمة وسطا، لە ڕاستیا ئومەتی وەسەط حتى العقیدە، یعنی لە بینی زیادەڕەوی مەسیحەکان و تەفریطی یەهودیەکان، ئیفراطی ئەوان و تەفریطی ئەمان، ئومەتی ئیسلام ئومەتی وەسەطە. ئومەتی ئیسلام ئومەتی وەسەطە لە فقه، لە شەریعەتە، لە بینی زیادەڕەوی، لە بینی شەڕەوی. ئومەتێکە هیچ زیادەڕەوێکی تیا نییە. تەسەورەکەی ئەگەر زیادەڕەوی، ئاخر زیادەڕەوی زۆر ناخۆشە. ئەو ڕۆژێک کە تەلەفۆنی بۆ من کردووە ئەڵێ مامۆستا من نوێژی عیشا لە نوێژی عیشاوە دەستی پێکەم لە بانگی عیشاوە جاری وایە سعاتێک شەو من نوێژی عیشا تەواو دەیفەرمووە ئافرەتە و ئەبێ مناڵ و پیاوە ئەمانە چی حاڵێکیان بێ بەدەست ئەمەش زیادە ڕەوی چی بکەم مامۆستا قورکەوە بکەم مەسەلەن. ئەی وتم بۆ؟ ئەی وەڵڵا ئیتر هەر ئێژم بسم الله کەم الله اکبر کەم جارێکان ئەی الله اکبر شاخێکە هەر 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 قەت قەناتەم ڕۆ مەسەلەن. ئەی وتم ئاخر ئەمە بۆ؟ ئەمە بۆ گەورەکردنەوەی شتێک کە خوای تەعالا حەدێکی بۆ دیاری کردووە. خوای تەعالا ئەو نوێژەی تۆی نایە بەو شێواز نوێژێکی، یعنی خوای تەعالا دینی بۆ نەناردووە خەڵک تەعزیب دا. ئومەتەکانی تر هەندێکیان زۆر زیادە ڕەویان کردووە، هەندێکیانیش هەر زۆر زۆر شل ڕەویان کردووە. ئومەتی ئیسلام ئومەتی وەسەتە، ئومەتێکە کە لە هەموو شتەکانە پێی خۆشە ئینسان لەسەر وەسەت بچێت. طبعا وەسەتێک کە خوا ئەیەوێت، کە پێغەمبەری خوا ئەیەوێت صلی الله عليه وسلم، شریعەتی خوا. لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه. ئێمە ئەو قیبلەتی ئەو قیبلەیەی کە پێشووتر لەسەری بووی ئێسە گۆڕیمان بە قیبلەیەکی تر کە کەعبەیە، بۆیە کردمان تاوەکو وەکە بزانین کێ شوێنی پێغەمبەرەکەوێ صلی الله علیه وسلم و کێش شوێنی باوە پیرانەکەوێ و کێش شوێنی هەوا ئارزوەکەوێ و کێش شوێنی هاژوژەکەوێت. تو ئیمان بە پێغەمبەر نییە، لەسەر ئیمان بە پێغەمبەر نەهاتووی بوویتە مسلمان و ئێسای لەسەر ئەمە. ئیتر بۆچی پێغەمبەر ئەگەر دینەکە بە شێوەیەکی تر بێ گۆڕانکاریەکی بەسەرا بێ لەلایەن خوای پەروەردگارەوە تۆ بێ بگۆڕی؟ ئەزانن بەهۆی قیبلە گۆڕینەوە خەڵکێک هەبوو لە کاتی پێغەمبەر صلی الله علیه و سلم هەڵگەڕایەوە، خەڵکێک هەبوو هەڵگەڕایەوە لە دین لایدا. جا. هەر حاڵەتێک دێتە سەر مسلمانانە، خوای تعالی کۆمەڵە خەڵکێک، یعنی هەر وەزعێک، هەر ناڕەحەتێک کە دێتە سەر، خوای تعالی کۆمەڵە خەڵکێک کە شایستە نەبوون و لکاونە بە مسلمانانەوە، خوای تعالی سەفی مسلمانان پاکەکاتەوە تاوەکو خەڵکانی کە بەدڵەوە هان لەگەڵ ئیسلامە و شوێنی پێغەمبەر کەوتون صلی الله عليه وسلم، هەر ئەوانە بمێننەوە، ئەوەکانی تر دەرکەون. ليميز الخبيث من الطيب، بۆ ئەوەی خراپەکان لە چاکەکان جیا ببنەوە. وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله. ئیسە ئێمە لەوە چێ زۆر اعتیادی بێ لەلامان، چونکە خێر ئێمە هاین لەسەر ڕێگەینی قیبلەی کەعبە، بەس لەو کاتە ئەو گۆڕینی قیبلەیە زۆر زۆر قورس بووە، زۆر زۆر قورس بووە. حتى ئەو خوای تعالی فەرمێ وإنها لكبيرة، زۆر زۆر گەورە بووە، إلا على الذين هدى الله، چونکە دیعایە ئیعلامیەکە زۆر بەقەوەت بووە. ئیسە جار حاڵەتی شتێ ڕوەدا، یعنی ئەمە نەدیعایە کرێتە سەر مسلمانان، یعنی خەریکە، یعنی هەر ئیتر گاتە حەدە جاری وا هەیە خەریکە تۆکە دەگومانەوە، خەرە گومانەوە لەسەر ئەو ڕێگای کە گرتوتە بەری. هەر ماوەی جارێ نابینی لە ڕێگای ئەم فەیسبوک و لە ڕێگای ئەم social media وە ئەتخەنە گومان لە بڕێ مەسائلی عەقیدی، لە بڕێ بابەت، لە ئەخیریشا هەر ڕاستێکە ئەوەیە کە تۆ لەسەری دەرەکەوێ بۆ هەمووان. بەس کاتێ دەرەکەوێ ئیتر خەڵک ئەوەی لەبیرە چێت تۆ پێشووتر چی کردو. چەند ساڵە مسلمانان ئەڵێن پێویستە مەوزوعی مەسەلەن کورد لە تورکیا بەو شێوە بە شێوەی ئاشتی حل بکرێت و هەوڵ بدرێت ڕێگای تر بدۆزرێتەوە جگە لەم ڕێگایە کە یعنی ئێستا ڕێگایەکە هەم کوردستانی خۆمان زەرەکە هەم یعنی وەزعی زۆر سێرەکە. ئەمە چەند ساڵە ئێمە ئەومانەوت، یعنی ئەکرا ئیتیهامە کریا هەزار بوختیانە بۆ هەڵە بەسرا هەزار ئەشت دەکرێت، بەس ئێستا سەیرەکەی خۆیان گەشتن ئەو قەناعەتە و ئێستا خۆیان ئەو هەنگاوە ئەنەن. کەس باسی ئەوە کە تۆ پێشووتر چی بوو، کەس باسی ئەوە کە ئەڵێ وەڵاهی زوڵممان کرد لە ئەوان، خۆزگای وامان نەکرد، خوازانی ئەوان ڕاستیان کرد. هەنی کەس دەیەها شتی وا هەیە، دەیەها بابەتی وا هەیە لە کاتی خۆیان یعنی بە شێوەیەکی زۆر زاڵمانە هینەخرێتە سەر، تیشکەخرێتە سەر مسلمانان و وایان پێ ئەکرێ، ئیتیهامەکرێن بە خیانەت، بە شەرتێک کەسێک کە خیانەت دەکات بەس مسلمان، مسلمان بە تایبەت بە جەمع ئەڵێم ها، وەکو تاک احتمالەیە مسلمان احتمالەیە تووشی غەڵەت بێ، بەس زۆربەی جار جەمع غەڵەت ناکە، کەمتر غەڵەت. جا ئەگەر هەموو مسلمانان بە ئەهلی التزام قشتیان متفق بن لەسەر شتێ، ئینشاءڵڵا غەڵەت نییە، ئینشاءڵڵا هەر غەڵەت نییە بە ئیزنی خوا. وما كان الله ليضيع إيمانكم. طبعا ئەمە ڕەدی ئەوانەیە کە ئەیانوت نوێژەکانتان، ئەی ئەوانەی پێشووتر کە مردن لەسەر قیبلەکەی تر، ئەی ئەوانە چی؟ ئەی ئەوە چەند ساڵە نوێژەکەن ڕووبەرە ئەو لا، ئەی ئەو نوێژانەتان بەرەو کوێ؟ خوای تعالی فەرمووە وما كان الله ليضيع إيمانكم، هەرگیز خوای تعالی هینەکانتان نافەوتێنێ، نوێژەکانتان. ئیمان لێرە بە معنای نوێژە خۆشەویستەکانم، بە دەرەجە یەک، یان بە معنای نوێژە. بۆیە زانایان یعنی ئەمە کەنە بەڵگە کە ئەڵێن نوێژ ئیمانە، ئیمان نوێژە، چونکە خوای تعالی فەرمووە وما كان الله ليضيع إيمانكم، یعنی وما كان الله ليضيع صلاتكم. لێرە مەبەست ئەوەیە ئەو سەڵاتانەی کە بەرەو بەیت المەقدس کراوە. إن الله بالناس لرؤوف رحيم، خوای تعالی زۆر بە سۆزە و زۆر بە بەزەیە بەرامبەر بە خەڵکی. خوای تعالی ئەوێ خەڵکی ڕزگار کات، ناوێ خەڵکی گیرۆ دەکات، ئەوێ خەڵکی لە تاریکی دەرکا بەرەو ڕووناکی، ناوێ خەڵکی هەر بە زۆر خەڵکی بخاتە جەهەنەمەوە. لە هینێکا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم باسی حاڵەتێکەکە کە ئافرەتێک لە ئەسیرەکان، لە دیلەکان، مناڵەکەی لێ ون بوو بوو، مناڵەکەی خۆی لێ ون بوو بوو، مناڵێکی بچووکی بوو ون بوو بوو. ئیتر ئەم ئافرەتە ئەگەیشت هەر مناڵی ئەیگرتە سێنگەوە، باوشی پیا کرد، دەی ئەگەڕا یعنی بەناو ئینەکە ئەگەڕا، مناڵەکان ئەگەڕا مناڵەکەی خۆی دۆزێتەوە بەناو مناڵەکانە تا دۆزیەوەی. کە مناڵەکەی خۆی دۆزیەوە باوشی پیا کرد و مەمکی خستە دەمی و ئیتر یعنی زۆر حاڵەتە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی ئەو ئافرەتەتان بینیوە چۆن باوشەکات ئەو مناڵەیە و چیەکا و چیەکا ئەمە؟ وتیان بڵێ. فەرمووی قەت ئەو ئافرەتە لە دڵی دێ مناڵەکەی خۆی فڕێداتە ناو ئاگرەوە؟ وتیان نەوەڵای. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی چیە؟ یعنی چەندێ قورسە، یعنی مثلا ئەو ئافرەتە مناڵەکەی خۆی، ئەو مناڵەی فڕێداتە ناو ئاگرەوە؟ وتیان بڵێ زۆر زۆر قورسە. فەرمووی دەی واللهی خوای تعالی لەو ئافرەتە بەڕەحمترە بەرامبەر بە بەندەکانی. ئەو ئافرەتە چەند بە ڕەحمە بەرامبەر بە مناڵەکەی، چەند بە بەزەیە بەرامبەر بە مناڵەکەی، خوای تعالیش لەوە بە ڕەحمترە. خوای تعالی پێی خۆشە بەندەکانی بخاتە بەهەشتەوە، پێی خۆشە بەندەکانی ڕێگای ڕاست بدۆزنەوە، خوای تعالی پێی خۆش نییە بەندەکانی بڕۆنە جەهەنمەوە. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.